کاتێک نەرمونیانیت نواند ناتوانیت بگەیت بە ڕاستیەکان. پارێزەرێکی زیرەک و فزول و سەرکێش، لە هەمان کاتدا باشترین پارێزەر لە لۆس ئەنجلس بە ناوی جێک گێتس. ڕۆژێک ژنێک دێتە لای بە ناوی ئێڤلین مۆڵ ڕای، دەیەوێت کاری لەگەڵ بکات، دەیەوێت جێک بە کرێ بگرێت، تاوەکو بە نهێنی بەدواداچوون بۆ مێردەکەی، هۆڵیس، بکات، کە ئەندازیاری بەشی ئاو و وزەیە، گوایە خیانەت لێدەکات لەگەڵ ژنە لەشفرۆشێک. کاتێک پارێزەرەکەمان بەدوای هۆلیسدا دەچێت، دەبینێت بەڵێ ڕاستە، هۆلیس خیانەت لە خێزانەکەی دەکات و پەیوەندی خۆشەویستی لەگەڵ ئافرەتێکدا هەیە، ئەویش بە نهێنی چەند ڕسمێکیان دەگرێتن. ئەوان وا ڕێکۆت بوون کە ئەم کارەی جەیک دەیکاتن بە نهێنی لە نێوان خۆیاندا بێت، بەڵام هەر زوو وێنەکان لە ڕۆژنامەدا بڵاو دەبنەوە، تەواوی شار بە خیانەتەکەی هۆلیس دەزانن. لەولاوە هەر زوو جەیکی پارێزەر بۆی دەردەکەوێت کە لەلایەن ئافرەتێکەوە فریودراوە کە خۆی وەک خێزانی هۆلیس ناساندبوو بە ئامانجی ناوزڕاندنی هۆلیس. دوای ئەو ڕووداوە نەخوازراوە و بڵاوبوونەوەی وێنەکانی، هۆلیس دەکوژرێت، ئیدی ڕووداوەکان ئارەستەیەکی ترسناک وەردەگرن، کۆمەڵێک نهێنی زۆر تاریک و زۆر کابوساوی ئاشکرا دەبن کە دەبنە هەڕەشە لەسەر ژیانی جێکی پارێزەر و و ئێڤلینی خێزانی هۆلیس، چونکە جێکی پارێزەر لە کاتی لێکۆڵینەوەکانیدا خۆی لەنێو فێڵ و خراپەکاری و تاوانی کوشتندا دەدۆزێتەوە، ئەگەر بە خێرایی مەتەڵەکە ئاشکرا نەکات و بکوژەکان نەدۆزێتەوە، ڕەنگە ژیانی خۆی و و هەمیش ژیانی ئێڤلین بە مردن کۆتایی بێت، چونکە بکوژەکان هەموو شتێک دەکەن بۆ ئەوەی نهێنیەکە ئاشکرا نەبێت و لەولاشەوە پۆلیس بەردەوام بەدوای بکوژ و تاوانباراندا دەگەڕێت، جا ئایا جەی دەتوانێت لە قورسترین کەیسی ژیانی مەتەڵەکە چارەسەر بکات و ڕزگاری ببێت؟ بۆ ئەوە دەبێت خۆتان بینەری بن، چونکە ئەو فیلمەی کە باسی دەکەم یەکێکە لە 250 باشترین فیلمەکانی مێژوو، ئەویش فیلمی Chinatown کە فیلمێکی درامی و نهێنی ئامێزی ئەمریکیە لە دەرهێنانی ڕۆمان پۆلانسکی و یەکێک لە باشترین ئەکتەرەکانی مێژووی سینەما جاک نیکلسن ڕۆڵی سەرەکی تێدا دەگێڕێت لە پاڵ فەی دونەوەی. چیرۆکی فیلمەکە لە ساڵی 1930 لە لۆس ئەنجلس ڕوودەدات. فیلمەکە بە گشتی دەربارەی ئەو ململانێیەی سەرەتای سەدەی بیستەم بوو لەسەر مافەکانی ئاو. و فیلمەکە زۆر بە جوانی تیشک دەخاتە سەر بابەت یاخود کارەکتەری پارێزەر کە چۆن ڕۆڵ و کاریگەریەکانی و ئامانجەکانی بەگشتی و ڕەخنەیەکی قوڵە سەبارەت بەوەی کە پارێزەرەکان چۆن بۆ کەیسەکانی خۆیان چۆن بۆ بەرژەوەندی و سەرکەوتنەکانی خۆیان لە ڕێگای هاوڕێتی درۆ و فێڵکردن و لە ڕێگای پارەوە ئاسان دەرگاکان بۆ خۆیان دەکەنەوە. خاوەن چیرۆکێکی زۆر باش و سەرنجڕاکێشە. نواندن و دیالۆگەکان لە ئاستێکی زۆر زۆر باشدایە نایابە بۆ؟ چونکە بێ کەموکوڕی و لە هەمان کاتدا بێ زیادەڕۆییە. وێنەگرتنی سینەمایی، سیناریۆ و کەشوهەوای نێو فیلمەکە زۆر زۆر باشە. دیزاینی جلوبەرگ، دیمەنەکان و بێگومانیش soundtrack زۆر زۆر باشە لە فیلمەکەدا. جا تۆ ناتوانی بڵێیت عاشقی فیلم و سینەمام ئەگەر بینەری ئەو فیلمە نەبیت. ساڵانە جیان کۆمەڵێک فیلمی زۆر خراپمان نیشان دەدات کە ناچارین بینەریان بین، بۆیە جابەجا پێویستە ئاوڕ لە فیلمە کۆنەکان بدەینەوە بۆی چێژی ڕاستەقینەی سینەما وەربگرین، فیلمە کۆنەکان ئەزموونێکی ڕاستەقین ڕاستەقینەن بۆ بینەر بۆیە بەردەوام پێویستە ئەو فیلمە کۆنانە لە یاد نەکەین جابەجار ئەو فیلمە بەتایبەت ئەو فیلمانەی کە بینەریان نەبووین هێشتا جابەجار ئاوڕێک لە ڕابردوو بدەینەوە فیلمە کۆنەکان بینەر بین بۆی بزانین کە ئێستا جیان سینەما دەرهێنەر چ فیلمەکی خراپمان نیشان دەدەن لە چاو ڕابردوو جا شتێکی وام نەما لەسەر فیلمەکە بینەری بوویت سەرنجی خۆت بنووسەوە ئەگەر بینەریش نەبوویت بۆتی پێشنیار دەکەم یەکێک لە باشترین 250 فیلمی مێژوو بینەر بیت فیلمی Chinatown تا فیلمێکی تر تا ڤیدیۆیەکی تر دێمە لاتان بەختەوەر و ئاسوودە بن. Polanski film, Chinatown.